سڵاتان لەبێ من شادیم لە کەناڵ یوتیوب شادی ریڤیو لە ڤیدیۆم جارەماندا باسی یەکێکتر لە موبایلەکانی هواوی ئەکەین کە نرخی زۆر هەرزانە ئەویش موبایلی هواوی Y6 پرۆی 2019 پێش هەموو شتێک سەبسکرایب کەناڵەکە بکەن و زەقوڵەکەتان سەبسکرایبەکەدا بگرن بۆ لە سەرجەم ڤیدیۆنەکەمان ئاگادار بن. موبایلەکە لە مانگی 2019 ڕاگەندراوە و کێشەکەی 150 گرامە و ئەستوریەکەی 8 میلیمەترە. ڕووی پێشەوەی موبایلەکە لە شوشە پێکهاتووە و چوارچێوە و ڕووی پشتەوەشی هەمووی لە پلاسی پێکهاتووە. شاشەی موبایلەکە لە زۆری IPS LCD و قەبارەی شاشەکەی 6.9 ئینجە، ئەتوانین بڵێن بە نزیکەی 6.1 ئینجە و تەنها شاشەکەی بە نزیکەی لە 179 ڕووی پێشەوەی موبایلەکە پێک دەهێنێت. توانستی شاشەکەی 720 پێکسل لە 1560 پێکسل، توانستەکەی زۆر نییە و چڕی پێکسل لە شاشەکەیدا 282 پێکسل لە هەر ئینجێکدا و بە سیستەمی ئەندروید 9 ژەکات و بە ڕووکاری EMUI 9 کۆمپانیای هواوی. بە پرۆسەسەری موبایلەکە مێدیاتێک MT6761 هێلیۆ A22 ئەم ناوە درێژە نازانم چێ لایەنەوە و 12 نانۆمەترە لە زۆری کوادکۆڕە و 2 گیگاهرتزە و لە جۆری کۆرتێکس A53. پرۆسەسەرەکەشی زۆر بەهێز نییە، پرۆسەسەرێکی توانین بڵێن خوار مام ناوەندە و گرافیک کارتەکەش لە زۆری پاوەر VRGE 8320. لە ڕووی بیرگەوە بە بیرگەی 32 گیگابایت بۆ ڕامی 3 گیگابایت بەردەستە و توانە بیرگە زیادکردنی هەیە بۆ 512 گیگابایت و کامێرای دواوەی موبایلەکە یەک کامێرایە و 13 مێگاپیکسل و تیرەکرانەوەی هاوێنەکە 1.8 و تایبەتمەندی PDAF تایە و فلاشێکی LED لە باشی پشتەوەی هەیە و تایبەتمەندی SDR-شی تایە و توانای ڤیدیۆ ڕێکۆردکردنەکەش 1080 پێکسڵە بۆ 30 فریم لە چرکەیەکدا. بۆ کامێرای سێلفی 8 مێگاپیکسل و تیرەکرانەوەی هاوێنەکەی 2 و فلاشێکیشی هەیە لە بەشی پێشەوە و هەروەها توانای ڤیدیۆ ڕێکۆردکردنی 1080 پێکسڵە بۆ 30 فریم لە چرکەیەکدا. باتری موبایلەکەش 3020 میلی ئەمپێر و لە زۆر لیتیۆم ئایۆنە و موبایلەکە بە ڕەنگی ڕەشی نیوەشە و شین بەردەستە، بۆم دوو ڕەنگە بەردەستە و نرخی موبایلەکە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستانە بە نرخی 123 دۆلاری ئەمریکیە و موبایلەکە دەتوانێت لە خۆگرتنی دەبڵ سیمی هەیە، دەرسەی 20 هەیە لە بەشی خوارەوە و دەرسەی بارگاویکردنەوەکەش لە زۆر USB 2 و نۆچێکیش لە بەشی سەرەوەی موبایلەکە هەیە. سوال بە سەرکردنی ڤیدیۆکە سابسکرایب بکەنەوەکە لە بیرمەکە و زەنگوڵەکەتانی سابسکرایبەکەدا بگرە بۆ لە سەرجەم ڤیدیۆنەکەمان ئاگادار بن.